سڵاوتان لەبێ بینەران و بیسەرانی کەناڵی ئاسمانی پەیام. من عیمران میر، خۆشحاڵم لە ئەڵلقەیەکی نوێی بەرنامەی پەیامی تۆ لەگەڵ ئێوەی خۆشەویست بەردەوامم. ئەم ڕۆژ لە شاری هەولێرم و دەمهەوێ پەیامی کۆمەڵی قوتابی ناڕازیتان بۆ بگوازمەوە لەسەر بڕینی دەرماڵەکان. خۆشەویستان، دیارە زیاتر لە 5 ساڵە دەرماڵی قوتابیان بڕاوە و تا ئێستا هیچ بڕیارێک نییە بۆ گەڕانەوەی ئەم پاشەکەوت ئەم دەرماڵەیە. بۆی ئەمڕۆ من دەمهەوێت لەگەڵم قوتابیانە بووم و بزانم ئاخۆ هۆکار چییە کە دەرماڵەکانیان بڕاوە و هۆکار چییە کە لە ئێستاکەدا کۆبوونەتەوە. من پەیامی ئەوانتان بۆ دەگوازمەوە، بینەر و بیسەرمان بن و لەگەڵماندا بن. قوتابی هەیە لە قسم داخلی هەموو ئیشێکی ناو قاوشەکەی خۆی ئەکا، بەس بۆ ئەوەی دەرماڵی ئەو خواردنە نەیدا. لە لایەنی مەعنەویەوە زۆر زۆر ڕووخاوە. بۆ نمونە خوێندکارمان هەیە ڕۆژانە پارەیەکی ئەدەنێ تەنها بەشی معازەڕە کڕینی ئەکا بێ ئەوەی هیچ خواردنێک بخوا لە کۆلێژ. بەڕاستی تەڵەبەیەک ئەگەر پارەی پێ نەبێ چۆن ئەتوانێ بخوێنێ، چۆن ئەتوانێ سەرکەوتوو بێ، چۆن ئەتوانێ ببێتە کەسێک کە دواجار سوود بە کۆمەڵگا بگەیەنێ. پاشکەوتی موچە هەڵوەشاوەتەوە، پێویست دەکاتن دەرماڵە بدرێتەوە بە قوتابیان بۆی قوتابیان تۆزێک لە مەعانەتەکانیان ساڕێژ بێ کەم بێتەوە. وەزارەتی دارایی بە بڕیاری ئەنجومەنی وەزیران بڕیارێکی هەڵەی دا کە کاریگەری هەبوو لەسەر قوت و داهاتی خوێندکاران و قوتابیان. ئامانجتان چییە لەم گردبوونەوەیە و ئەم گردبوونەوەیە گردبوونەوەیەکی خۆڕسکە؟ بەڵێ، ئێستا ئێمەی قوتابیان لە بەردەم وەزارەتی خوێندنی باڵای داوای وەرگرتنی دەرماڵەکانمان دەکەن کەوا ماوەی 5 ساڵە بە بیانوی قەیرانی ئابووری و دارایی واتە بڕاوە. ئێستا هیچ بیانوویەک کە نەماوە کە ئەو دەرماڵەیە نەدرێتن، بەڵکو بەڵێ ئەوەش خۆڕسک هیچ لایەنێکی حیزبی لە پشتەوە نییە، واتە ئێمە تەنها ئێمە چینی قوتابیان و خوێندکاران لەسەر ئاستی زانکۆ پەیمانگەکان ئەو گردنەوە ئەنجام بە ئامانجی ئەوەی دەرماڵەکان بۆ قوتابیان بگەڕێنەوە. بەڕاستی ئاگایان لە حاڵی قوتابیان نییە. باشە، حاڵی قوتابیان چۆنە لە پاش ئەوەی کە دەرماڵە بڕێراوە؟ ئایا کاریگەری بەسەر قوتابیانەوە هەبووە؟ بەڵێ، ڕادەیەکی زۆر زۆر کاریگەری، بە تایبەتی ئەوانێکەوە باری ئابووریان نزمە، هەژارن، دارایان زۆرن. بەڕاستی بەشێکی هەرە زۆر قوتابیان پەیوەست بوو بەو دەرماڵەیە. بەڕاستی ینی پێداویستێکی زۆری بۆ دامێک لە ڕۆژانە هاتوچۆ، واتە مەسروفی ئێکجار زۆر لەسەر قوتابیە. ئەم دەرماڵەیە تا ڕادەیەک کەمێک ئاسان دەکرێت لەسەر شانی قوتابی. پێت وایە حکوومەت لە ئێستاکەدا هیچ بیانووی نەماوە؟ ئایا هیچ باسێک کراوە بۆی دەرماڵەکانی ئێوە بگەڕێنرێتەوە؟ هیچ بیانوویەک نەماوە، بەڵام کەس نهاتووە دەنگ. ئێستا ئەمە گردبوونەوەمان ئەنجام دایە، تەنانەت نوێنەرەکەشیان نەهاتووە، واتە لایەنەکان و وەزیر لە کوێ؟ وەزیر با بێت بەدەم داواکاری هاوڵاتیان، بەدەم داواکاری قوتابیان. وەزیر کاری چییە؟ نوێنەرەکەی کاری چییە؟ تا ئێستا لایەنێکی پەیوەندیدار نهاتوو بەدەم داواکاریەکانمان بێن، داواتان چیە قوتابیان، بێن بەدە هانامان، لایەنێک نهاتوو بەدەممان. داواکاریتان چییە و ئامانجتان چییە لەم گردبوونەوەیە لێرەوە؟ ئەوەی لێرەیە هەمووی خوێندکارە؟ لەم گردبوونەیەوە زۆربەی ئەو گردبوونەی ئێرە هەمووی خوێندکارە. وەروە ئێمە داواکاریمان چەند پارێکی کەمە کە دەرماڵێکە چەند ساڵە لە ئێمەیان بڕیوە، کە بەشی کە چێکە ئەو هەموو داهات و پاش ئەو کۆتاهاتنی قەیرانی دارایی و گەڕانەوەی هەموو پارەیە مووچەیەکی کەمی ئێمەیان پێ نادرێ. یعنی نازانم حکوومەت ئیشی چییە؟ ئەم مووچە کەمەی کە بە ڕێژە کەمە بەڵام بۆ قوتابی زۆرە، تەسیری لێوە کردووە؟ ئەو مووچەریگەری هەبووە کە لە دوای ئەوەی ئەنە قوتابی ژیانی ناخۆشتر بووە بەوەی بڕانێ مووچەیە؟ یعنی ئەو مووچەکەی بشگەڕێنەوە کەلێنێکی زۆر پڕ ناکاتەوە لەو بارەیە ئێمە، کە مووچەیەکی زۆر کەمە کە 40,000 یاخود 60,000ە، بەس یعنی تەنها کەلینێکی زۆر بچووکی ژیانی ئێمە پڕکات، یان لەوانەیە نیوەی هاتوچۆ ئێمە بێ، یان نیوەی خواردنی ئێمە بێ، نیوەی جلکی ئێمە بێ، کە زۆر زۆریش کەمە. بەڵام بەو مووچەکەمەشەوە بەو داهاتەکەمەشەوە ناتوان کە یعنی ناتوان کە داهاتی ئێمە دابین کە داهاتیش زۆر کەمە. یعنی ئەمە بۆ ئەوەندەش ڕازین، ئەمە ئەوەندەش نادەن بێ ئێمە. باشە، داواکاری چییە لە وەزارەتی خوێندنی باڵا کە ئێستا لە بەردەم وەزارەتی خوێندنی باڵا ڕاوەستی؟ دەتەوێت چی داواکارییەکیان ئاڕاستەکەی؟ داواکاریم وەکو هەورە قوتابیان ئەوەیە کە ئەو دەرماڵەمان پێشکەش بۆ بگەڕێنەوە کە مووچەشی زۆر کەمە، کە چەند ساڵە بڕیویانە، کە ئێستا وەزع بەرەو باش بووە و هەروە وەزعی داراییش بەرەو باشتر ڕۆیشتووە، هەروە پارەی زیاتریش بووە. داوا لە کارین مووچەیەکی ئاوا کەم بگەڕێنەوە بۆ خوێندکارە. نووسیوتە ژیانی کولەمەریمان قبوڵ نییە، مەبەستت چییە لەمەی کە بەرزت کردۆتەوە؟ مەبەستم ئەوەیە ئەگەر دەرماڵە نەدەن ژیانی خوێندکار، دەیان خوێندکار، سەدان خوێندکار، هەزاران خوێندکار بەهۆی ئەوەی کە باشە، ئەم دەرماڵەی کە بڕاوە کاریگەری بەسەر ئێوەی قوتابی هەبووە؟ بێگومان کاریگەری هەبووە، چونکە ئەگەر دەرماڵە هەبێ ئەوە ژیان و گوزەرانی قوتابیان و خوێندکاران زۆر بەرەو باشتر ئەچێ و لە ڕووی خوێندنیشەوە زۆر بەرەو باشتر ئەچێ و بەڵێ. باشە، داواکاری چییە کە ئێستا لە بەردەم وەزارەتی خوێندنی باڵا وەستاوی، دەتەوێت چ داواکارییەکیان ئاڕاستەکەی؟ ئەمەوێ بە زووترین کات دەرماڵەمان بۆ بگەڕێنەوە کە چەندین ساڵە لێمیان بڕیوە. هیوادارم بەدەم داواکەشمانەوە بهێت. تا مەسروفی ئێکجار زۆر لەسەر قوتابیە، ئەم دەرماڵەیە تا ڕادەیەک کەمێک ئاسان دەکرێت لەسەر شانی قوتابی. مووچەیەکی کەمی ئێمەیان پێ نادرێ، یعنی نازانم حکوومەت ئیشی چییە؟ ئێمە ئامانجمان ئەوەیە باری بژێوی خوێندکاران. بە تەواوەتی جێگیر بێت. لەگەڵ هەڵگرتنی پاشەکەوتی مووچە دەرماڵەکانی ئێمەش بگەڕێتەوە. دەرماڵەکە خۆی هیچ نییە بەڵام بۆ چینی قوتابی زۆرە. من ئاگادارم هەر ئەمساڵ باوکێک فەردە ئاردێکی بۆ کچەکەی فرۆشتووە پارەی فەردە ئاردەکەی داوە لە کوردستان فەردە ئاردێک 13 هەزار 15 هەزارەکە قوتابیەک بە پارەی فەردە ئاردێک بگەڕێتەوە داخلی لە ماڵەوە. ئێوە وەکو خوێندکارێک کە لێرە ئامادەن ئامانجتان چیە لەم گردبوونەوەیە و بۆچی لێرە کۆبوونەتەوە؟ وەڵای ئامانجمان ئەوەیە دەرماڵە بۆ خوێندکاران بگەڕێتەوە بەڵام دەرماڵە و هەروەها وەرنەگرتنی هیچ باج و ڕسوماتێک لەسەر ئەوەی کە داخلی. تۆ لە ئێستادا قۆناخی چەندی؟ من لە قۆناغی سێم. قۆناغی سێ تا ئێستا هیچ دەرماڵەیەکت وەرنەگرتووە؟ هیچمان وەرنەگرتووە ئێمە هەر داخلی زانکۆ بووین یعنی 2016 ئێمە وەرگیراین 2015 دەرماڵە بڕاوە ئەوە نزیکەی چوار ساڵە. باشە کاریگەری بەسەر ئێوە هەبووە بڕینی ئەو دەرماڵەیە؟ بەڵێ کاریگەری زۆر زۆریی هەبووە ڕەنگە کاریگەری بەسەر منەوە نەبێ بەڵام کاریگەری بەسەر هاوڕێکەمەوە بووە کە پارەی نیسکافیەکی پێ نەبووە چایەکی پێ نەبووە لەبەرەوەی لە دوورەوە هاتووە لەبەرەوەی لە خەباتەوە هاتووە لە هەریرەوە هاتووە لە سلێمانیەوە هاتووە ئەمانە هەمویان کۆمەڵێک معاناتیان هەبووە کە هاتوونە تێرە بەڕاستی تەڵەبێک ئەگەر پارەی پێ نەبێ چۆن ئەتوانێت بخوێنێت چۆن ئەتوانێت سەرکەوتوو بێت چۆن ئەتوانێت ببێتە کەسێک کە دواجار سوود بە کۆمەڵگا بگەیەنێ نەخێر ئەبێ پێچەوانەکەی دروستە بێ. بۆ لە ئێستادا ئەم گردبوونەوە کرا پێتان وایە ئێستا هیچ بیانوێک نەماوە بۆ نەدانی ئەم دەرماڵە؟ ئێستا باشترین دەرفەتە لەبەرەوەی تۆ ئێستا هیچ بیانوویەکت نەماوە شەڕی داعش نەماوە موچە باش بووە ئەی باشە بۆ ئەو دەرماڵەیە کە 6 هزارە کە 30 هزارە بۆوانەی ناوەخۆ بەڕاستی شەرمەزاریە ینی نازانم 6 هزار پارەیەکە هزار بۆ حکوومەت لەوانەیە کەم بێ بەڵام بۆ قوتابی 6 هزار زۆر زۆرە من بۆ قوتابی ئەڵێم 6 هزار بەڕاستی لە ئێستا زۆر زۆرە لە ڕەنگە کۆمەڵێک شتی لەسەر کەم کاتەوە ڕەنگە کرێ هاتووی بۆ کەم کاتەوە ڕەنگە بتوانێ بە ئاسوودەی هاتوچۆ بکاتن بەڵام ڕەنگە گەر ئەو پارەی نەبێ نەتوانێ ئەگەر نەخۆش بێ ئەبێت بە پاس بچێتەوە شەو درەنگی بەسەردا بێ دو سا سێ سال لە پاسەوە چاوەڕێکا بۆ ئەوی بچێتەوە بەڵام ئەگەر ئەم دەرماڵەی هەبێ ڕەنگە باشتر بێ بۆی ژیانی گوزەرانی بۆی تۆزێک ئاسوودەیی هەبێ بۆی تۆزێک هیوای هەبێ بۆی بخوێنێ بە ئاسوودەیی بخوێنێ. نووسیوتە بەڵێ بۆ گەڕاندنەوەی دەرماڵەکانمان. مەبەستت لەم قسەیە چییە؟ یانی دەرماڵەکانی ئێوە چەند ساڵە بڕێنرا؟ خوێندکارانی زانکۆ پەیمانگاکانی شاری هەولێر لێرە کۆبووینەتەوە داوای یەکێ لە مافەکانی خۆمان ئەکەین ئەویش بریتیە لە دەرماڵە کە بۆ ماوەی چەند ساڵێکە لێمانیان بڕیوە. تۆ قۆناغی چەنی؟ دوو. تاوەکو ئێستا کە هیچ دەرماڵەیەکە وەرنەگرتووە؟ نا نەخێر. باشە ئەم بڕینی ئەم دەرماڵەیە کاریگەری بەسەر ئێوەی خوێندکار هەبووە؟ بێگومان کاریگەری زۆر زۆریشی هەیە بۆ نمونە خوێندکارمان هەیە ڕۆژانە پارەیەکی ئەدەنێ تەنها بەشی معازەرە کڕینی ئەکا بێ ئەوەی هیچ خواردنێک بخوا لە کۆلێژ. ئێوە محازەرەکانیش بۆ نمونە ئەم مەرزەمانەی کە ئەتاندرێتێ هەمووی پارەی خۆی ئەدەن و پارەی ئەو مەرزەمانەش ئەدەن؟ بەڵێ. ینی باشە لە هەفتەیەکە لەوانەیە چەند پارە ینی نزیک بە مەلزەمە دەی؟ وەڵا لەوانەیە 5000 6000 بڕوا زیاتریش. زیاتریش. کۆلێژ بۆ کۆلێژ دەگۆڕێ بەڵێ. باشە بۆ لەم کاتەیە ئەم گردبوونەوەیەتان کرد پێت وایە ئێستاکە هیچ بیانووێک نەماوە بۆی حکومەت ئەم مافەیە نەدات؟ بیانووێک نەماوە قەیرانی داراییش نەماوە بۆیە دەمانەوێت دەرماڵەکانمان پێ بدەن. وەڵای ئامانجم ئەوەیە کە دەرماڵەکانمان لە بۆ بگەڕێنەوە کە هەم لۆ ناو تەڵەبەکان ناو شار و تەڵەبەکانی داخلیش بەڕاستی ئیستفادەشی زۆری ئەبی گەڕانەوە. چەند ساڵە خوێندکاری؟ مەرحەلە چەند؟ مەرحەلە سێمە. مەرحەلە سێ لە قۆناغی سێ تو تا ئێستا هیچ دەرماڵەیەکە وەرنەگرتووە؟ نەوەڵا جگە لەوەی دەرماڵم وەرنەگرتیە لە 2016 پارەی داخلیشیان لێ وەرگرتین 100,000. 100,000 پارەی داخلیش. باشە ئێوە لە خوێندنە واتە لە بۆ محازڕەکان پارەی مەلزەمەکان هیچ مەسرفێکتان هەیە مانگانە زیاتر لە 6,000 کە وەکو حکوومەت دیاری کردووە مەسرفتان نییە؟ بۆ خۆی ئەگەر ئەو 6,000 بشگەڕێتەوە بڵێن ئەو 6,000 بەشی مەلزەمە و شتەکان ناکات. ڕاستە ناوەڵا ناکات چونکە بڵێن لە هەفتەی مە چەند مەلزەمەک ئەکڕین وەکو ئەوەی کە ئەمە لە داخلین پێویستیشی گەلێک زۆر هەیە معاناتەکانی تەڵەبەی داخلی گەلێک گەلێک زۆرە. بۆ لە ئێستاکەدا ئەم گردبوونەوەیەتان کرد پێتان وایە ئێستا باشترین کاتە؟ بەخوای ئەرێ وەڵا چونکە ئێستا بڵێن قەیرانی دارایی و شتی وا نەمایە ئەمەش داواکەین دەرماڵەکانمان لەوە بگەڕێنەوە. باشە حەزم لێ لەم هاوڕێت بپرسم ژیانی قوتابیان چۆنە لە دوای بڕینی دەرماڵە ئایا ئەم بڕینی ئەم پارە کەمە بۆ حکوومەت و بۆ قوتابی کە پارەیەکی پێم وایە زۆرە کاریگەری بەسەر ژیانی قوتابیەوە هەبووە؟ دیارە کاریگەری تەواوی سەر ژیانی قوتابیەوە بۆ قوتابی لە ئاستێکی زۆر خراپ گوزەر دەکات چەندە بڕە پارەی پێشتر کە دەدرا بە قوتابی زۆر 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 کەم بوو بەڵام دەیتوانی مەسەلەن تۆزێک لە پێویستەکانی قوتابی کە بەرز بکاتەوە یان بتوانێت تۆزێک بژێوی ژیانی خۆی پێ باش بکە هەر چ نەبێ دەیتوانی پارەی هەچووەکەی پێ بدە یان تۆزێک لە پارەی مەرزەمە و شتەکانی پێ دابین بکاتن بەڵام بەو پێ ئەو زانیاریانەی کە هەتە هەر خوێندکارێک تەنها بۆ هاتوچوو ئەگەر لە نێو شار بێ مانگانە چەندی ئەچێ گەر بۆ نمونە تەکسیەک بگرێ تەکسیەک هاتوچۆی پێ بکات نزیک چەندی دەبێت بداتێ؟ مانگانە 50 بۆ 60 هەزاری دەوێتن بەس هاتوچۆی ناو شار ئەگەر تاکسی بگرێتن کۆمەڵە قوتابیەکەوە تاکسیە بگرن. ینی ئەو بڕە پارە لە ماوەی ڕابردوو کە بڕا ینی کاریگەری زۆر زۆر خراپی لەسەر قوتابیان هەبوو ینی کە پێشتریش قوتابی دایمەن داوامان داوامان ئەومان دەکرد کە ئەو بڕە پارەی زیاد بکرێت چونکە بڕەکەی زۆر زۆر کەم بوو ینی ئێستا وای لات و خەڵک ینی لە سەردەمی حکوومەتی پێشوی عراق دەرماڵەی قوتابی هاوتای موچەی مۆزەفێک بوو یعنی ئەو موچەی کە مۆزەفێک وەری دەکرد داوای حکومی هاوتای موچەیە بوو کە درا بە قوتابی بەڵام سەر سەبرە و ئەو دەرماڵی بۆ قوتابیان کەم کراوە تا گەیشت ئەو بڕە کەمەی کە ئێستا کە لە ماوەی ڕابردوو درا بە قوتابیان کە ئێستاش بڕاوە یعنی بە پێویستە زانین یعنی کە ئێستا پاشکەوتی موچە هەڵوەشاوەتەوە پێویست دەکاتن دەرماڵە بدرێتەوە بە قوتابیان بۆی قوتابیان تۆزێک لە معاناتەکانیان ساڕێژ بێ کەم بێتەوە هەرچەندە قوتابی لە وڵاتی ئێمە ئەوەندە هیوا بڕاوە کە دوای دەرچوونیش نە هەلی کاری هەیە نە شانسی ئەوەیە کە دابمەزرێتن لە کاتێکدا لە کاتی خوێندنەکەیدا ئەو هەموو ئازار و نەهامەتێ دەچێژێتن. باشە حەزەکەم ئەو هاوڕێت وەرگرم باشە بۆ دەرماڵەی قوتابیانیان بڕی حکوومەت توانای نەبوو تەنانەت مانگانە 600 بدا بە قوتابیە لەبەر چی بڕیان؟ یەکێک لە بڕیارە هەڵەکانی حکومەتی هەرێم ئەوە بوو کە ئەو دەرماڵەی بڕی، لەبەر ئەوەی بە دەیان ڕێگای تر ئێمە هەموو خەڵک چەندین ساڵە ئاگادارە کە پارە بە هەدەر دەدرێ، بەڵام دەیانتوانی ئەو پارەیە لە شوێنێکی کە و هەندێک گەندەڵی کەم بکەنەوە نەوەک بێن دەرماڵ دەست بۆ دەرماڵەی خوێندکاران بەرن، لەبەر ئەوەی ئەوە مافێکی سەرەتایی خوێندکارانە، بڕێکەی زۆر زۆر کەمە، خوێندکار بەم بڕە کەمە دەتوانێ هەر نەبێ بڕێک لە پێداویستیەکانی کە نەشیتوانیوە بە تەواوەتی جێبەجێ بکا کە بڕی باری سەرشانی زیاتر قورس کرد. ئێمە دەیان خوێندکارمان لەگەڵ بوو لە کاتی خوێندنەکەشیاندا ئیشێکی تریان دەکرد، ئەمە هەم کاریگەری لەسەر ئاستی زانستی هەبووە، هەمیش وای کردووە کە ئەم خوێندکارە دوور بێت لە هەموو ئەو بڵێ چالاکیەکانی زانکۆ لە هەموو شتێک. بۆیە حکومەت هیچ قوتابیەکتان هەبووە بەهۆی بڕینی ئەم دەرماڵە یان بەهۆی نەمانی ئەم دەرماڵەیە وازی لە خوێندن هێنابێ یان ڕەوشی باری دارایی زۆر ناخۆش بووبێت؟ ئێمە دەیان نمونەمان لایە، یەکێک لە نمونەکان یەک برادەرێکمان زۆر تەلەفۆن و شتمان بۆ کرد کە بێتەوە خوێندن و بەردەوام بێ، بەڵام وتی من بەهۆی ئەوەی باری دارایی ماڵێمان زۆر زۆر خراپە و ماڵەوە ناتوان هیچ پێداویستێکی زانکۆمان بۆ دابین بۆم دابین بکەن، نەیتوانی هەتاوەکو دواتر بە کۆمەڵێک هەوڵ توانیمانە ینی تۆزێک ئەو بارەی بۆ سەر شانی قورس کەین و بێتەوە، ینی دەیان نمونە هەیە. بۆیە حکوومەتی هەرێم لەگەڵ باشبوونی دۆخی دارایی حەقە چاوێک بەم وەزعە بخشێنێتەوە و دەرماڵەی خوێندکاران باش بکە و بۆشیان بگەڕێنیتەوە و زیادیشی بکە نەکەرەوە و پاشەکەوتیش ئەوەی کە لە ڕابردوو پاشەکەوت کراوە پێویستە ئەگەر پێش ئەوەی فەرمانبەران هی خوێندکاران بگەڕێتەوە لەبەرەوەی هەم بڕەکەی کەمترە هەمیش دەتوانێت پاڵپشتێکی باش بێ بۆ خوێندکاران. دەست خۆش بێ. بەڵێ بینەرانی خۆشەویست ئەوەی کە بینیتان و بیستان لێ بیستان پەیامی بەشێک لەو قوتابیانەیە کە لێرە کۆبوونەتەوە و پێیان وایە ئێستا باشترین کاتە بۆ کۆبوونەوەیان لە شوێنێکی ئاوا، بەڵام بەداخەوە تاوەکو ئێستاکە کە ئێمە لێرەین هیچ لایەنێکی پەیوەندیدار بە دەمیانەوە نەهاتووە و گوێی لە داواکانیان نەگرتووە. ئەوان یعنی داواکاریەکی زۆریان نییە، تەنها داواکاری ئەوانەوەیە 56 هزاریان بۆ بگەڕێنەوە کە ڕەوشی ژیانی ئەوان خۆشترەکە. من لە نێوە قوتابیانە بەردەوام دەبم و پەیامی زیاترتان بۆ دەگوازمەوە، دوورمەکەونەوە لەگەڵماندا بن. قوتابی هەیە لە قسم داخیلی هەموو ئیشێکی ناو قاوشەکەی خۆی ئەکا بەس بۆ ئەوەی دەرماڵی ئەو خواردنە نەیدا، لە لایەنی مەعنەویەوە زۆر زۆر ڕووخاوە. بۆ نمونە خوێندکارمان هەیە ڕۆژانە پارەیەکی ئەدەنێ تەنها بەشی معازەرە کڕینی ئەکا بێ ئەوەی هیچ خواردنێک بخوا لە کۆلێژ. بەڕاستی تەڵەبەیەک ئەگەر پارەی پێ نەبێ چۆن ئەتوانێ بخوێنێ، چۆن ئەتوانێ سەرکەوتوو بێ، چۆن ئەتوانێ ببێتە کەسێک کە دواجار سوود بە کۆمەڵگا بگەیەنێ. پاشکەوتی مووچە هەڵوەشاوەتەوە، پێویست دەکاتن دەرماڵە بدرێتەوە بە قوتابیان بۆیە قوتابیان تۆزێک لە مەعانەتەکانیان ساڕێژ بێ کەم بێتەوە. وەزارەتی دارایی بە بڕیاری ئەنجومەنی وەزیران بڕیارێکی هەڵەی دا کە کاریگەری هەبوو لەسەر قوت و داهاتی خوێندکاران و قوتابیان. ئامانجتان چییە لەم گردبوونەوەیە و بۆ لە ئێستاکەدا ئەم گردبوونەوەیەتان ئەنجام داوە؟ بەڵێ ئێمە ئامانجمان ئەوەیە باری بژێوی خوێندکاران بە تەواوەتی جێگیر بێ، بە تایبەت ئەوەی کە ئێستا قەیرانی دارایی نەماوە، هەمومان دەزانین موچە بە شێوەیەکی باش ینی دابەش دەکرێ و کێشەی موچە نەماوە، لەگەڵ ئەوەی کە خوێندکاران پارەی داخلیشیان داوە لەگەڵەوە لێ باسی ئەو بکەین بڕینی ئەم دەرماڵەیە کاریگەری بەسەر هیچ قوتابیەکەوە هەبوو؟ ژیانی هیچ قوتابیەکت 20 لە دوای بڕینی دەرماڵەکە ژیانی ناخۆش بوو بێت؟ من وەکو خۆم نەمبیستوە ئەوەی کە واز لە خوێندن بێنێ لەبەر ئەوەی بژێوی ژیانی باش نییە، بەڵام بە شێوەیەکی ڕوون دەیبینین کە ژیانیان چەند لە ناخۆشیدایە. بێگومان ئەم بڕە پارەی کە دردرێ بە خوێندکاران هێندە زۆر نییە، بەڵام دەتوانێت جێگرەوەیەکی باش بێ، ینی بەلانی کەم بەشی هەفتەیەک یان بەشی چەند پێداویستیەکی سەتایی بکە کە بۆ خۆی بکە. حەزم لێ باسی ئەوم لۆ بکەی، یعنی ئەگەر بێت و لە زانکۆ تەنها پارەی مەرزەمەکان بدەی. لە مانگێکدا زیاتر لە 600 مەسرەف ناکەیت؟ بەس مەلزەمەکان من قۆناغ لە قۆناغی چوارەمم تاوەکو ئێستا زیاد لە 100 هەزار بەس پارەی بەحسەکەم بووە بێجگە لەو مەلزەمانەی کە کڕیومە ڕۆژانە بەس کرێی پارەی مەلزەمەی بەحسەکەم بووە 100 هەزار زیاتر. باشە حلیمە خان ئێوە وەکو ئامادەکارێکی ئەم گردبوونەوەیە بۆ لە ئێستاکەدا ئەم گردبوونەوەیەتان ئەنجامدا و بۆ لەم سات و وەختەیە پێتان وایە ئێستا حکومەت هیچ بیانوویەکی نەماوە بۆ بڕینی دەرماڵەکانتان؟ بێگومان لەبەرئەوەی ئێستا بڕیاری هەڵگرتنی پاشەکەوتی مووچە دراوە لەگەڵ لەبەرئەوەی کە دەرماڵەکانی ئێمەش لەگەڵ بڕیاری پاشەکەوتی مووچەیە بڕدراوە بۆیە بە پێویستمان زانی کە ئێستا لەم کاتە و تەوقیتەدا بڕیاری ئەو گردبوونەوەیەمان داوە لەوەی بتوانین هەم لەگەڵ هەڵگرتنی پاشەکەوتی مووچەیە دەرماڵەکانی ئێمەش بگەڕێتەوە. ئەم بڕیارەی کە پێنج ساڵ لەمەوبەر درا بۆ بڕینی دەرماڵەکانی ئێوە تا چەند ئەم بڕیارە بڕیارێکی تەندروست بوو؟ پێت وایە ئەم بڕیارە لە جێی خۆی بوو؟ بێگومان نەخێر ئەو بڕیارێکی زۆر هەڵە بوو لەبەرئەوەی بەدەیان خوێندکار لە ماوەی ئەم پێنج ساڵەدا لە خوێندن دابڕاون بەرەوەی نەیانتوانیوە گوزەرانی خۆیان بگوزەرێنن هەم ئەوانەی کە لە دەرەوەی شار هاتوون بۆ خوێندن هەم ئەوانەی کە لە ناو شاریشن یان ناچار بوون کە کار بکەن ئەمەش وای کردووە کە نەتوان تەواو گرنگی بە خوێندنەکەیان بدەن و دوا بکەون. باشە هیچ قوتابیەکت بیستووە کە وازی لە خوێندن هێنابێ یان ڕەوشی دارایی ئەوەنە ناخۆش بێ کە قوتابیان کۆمەکیان بۆ کردبێ بۆی بتوانێت لە خوێندنەکەی بەردەوام بێت؟ بێگومان ئەوە زۆر بەربڵاوە لە زۆربەی زانکۆکان لە زۆربەی بەشەکاندا گروپ هات دروست کراوە بۆی کە یارمەتی ئەم خەڵکانە بدەن یان لە شوێنەکانی کە دەرەوەی شارن گروپ دروست کراوە لەوەی کە یارمەتی لە خەڵک کۆبکەنەوە بۆ ئەو قوتابیانەی کە کەم دەرامەتن و توانایان نییە لە خوێندن بەردەوام بن. بەڵام ئێستا لە بەرەدەم وەزارەتی خوێندنی باڵاین دەتەوێت چ ئاراستەیە چ پەیامێک ئاراستەی وەزیری خوێندنی باڵا بکەی و ئەو چ پەیامێکی ئێوە بگەیەنێت تا ئێستا بەدەم ئێوە هاتووە؟ بەڵێ کەمێک پێش ئێستا نوێنەری ئەو لێرە بوو هەرچەندە دوو گردبوونەوە پێشتر کردووە بەڵام نوێنەری ئەوان نەهاتوونەتەرە بە بیانووی ئەوەی کە ئێمە ژمارەمان کەم بوو بەڵام ئەمڕۆ نوێنەری وەزیر خۆی هاتووە ئێستا بەشێک لە بەڵێنێکی پێدان؟ دوو خوێندکارمان دوو نوێنەرمان ئێستا ڕۆیشتون لەگەڵ وەزیر دابنیشن ئیتر نازانم بەڵێنەکە کەوێتە سەر ئەو داواکارین کە وەزیری خوێندنی باڵاش پاڵپشتی داواکاریەکانی ئێمە بکات لەوەی کە لە ئەنجومەنی وەزیراندا بڕیارێک دەربچێت چۆن هەڵگرتنی پاشەکەوتی مووچە بڕیاردرا گێڕانەوەی دەرماڵەکانی ئێمەش بڕیار لەسەر بدرێت. ڕەوشی خوێندکاران چۆنە لە دوای بڕینی دەرماڵەکانیان؟ بەڵێ لە دوای بڕین دەرماڵەکان دیارە دەرماڵەکە خۆی هیچ نییە بەڵام بۆ چینی قوتابی زۆرە یعنی 600 بۆ چین و قوتابی دەتوانێت زۆر لە پێداویستەکانی پڕ بکاتەوە کە بۆ نمونە پێداویستی هاتوچۆ بە تایبەتی ئەو قوتابیانەی کە لە بەشە ناوخۆین پێداویستی هاتوچۆیان پێداویستی خواردنیان هەر پێداویستێک کە بتوان پڕ بکەن لەوانەیە ئێستا قوتابی هەبێ مانگانەی لەو دەرماڵەیە کەمتر بێ یعنی نییە پارەکە نییە ئەگەر ئەو دەرماڵەی هەبێ لەوانەیە بتوانێ کارەکانی ڕای بکە. باشە حەزم لێ باسێکی لە تۆ قوتابی ناوخۆی ناوشاری باشە تۆیە کە بۆ نمونە ڕۆژانە هاتوچۆکەی بۆ زانکۆ نزیک مانگانە چەندە مەسرف بەس بۆ هاتوچۆ چێت وەڵا گەر یان ئەگەر تەکسیە بگرێن نزیک چەند یەدەیتێ؟ ئەگەر تەکسی بگرم لەو شوێنێکە لێمە بۆ زانکۆ یان 4000 دەدەم لە بۆ چوون لە بۆ چوونە زانکۆ 4000 لە بۆ چوونەوەی. ینی ڕۆژانە 8000 دەچێت. ڕۆژانە 8000 دەچێت و حساب کە مانگ کەسی ڕۆژە چەند دەچێت؟ زۆرە. باشە دەتەوێت چ پەیامێک ئاراستەی وەزیری خوێندنی باڵا بکەی و بۆچی لە ئێستاکەدا گردبوونەتەوە؟ دیارە ئەمە پێشتریش پامی خۆمان ئاراستە کردوون کە چەند جارێک هاتوونە بەردەم وەزارەتی خوێندنی باڵا بەڵام بەداخەوە وەڵامەکانیان وەک پێویست نەبوو تەنها بە سەتحی وەڵامێکیان داوینێتەوە و بەڕێیان کردوین و بیانووی ئەوەی کە قەیرانی دارایی هەیە بەداخەوە داواکاریەکانیان جێبەجێ نەکردوین بەڵام ئەم جارە جیاواز لە جارەکانی تر کە بارودۆخی کوردستان هەرێمی کوردستان چاک بووە و پاشەکەوت نەماوە بەم شێوەیە توانین بڵێین داواکاریەکانمان چڕتر بکەینەوە و بتوانین کە زیاتر فشار لەسەر حکوومەت دروست بکەین بۆ بۆ ئەوەی کە داواکاریەکانمان جێبەجێ بکەن. تا مەسروفی یەکجار زۆر لەسەر قوتابیە ئەم دەرماڵەیە تا ڕادەیەک کەمێک ئاسانی دەکرێت لەسەر شانی قوتابی. موچەیەکی کەمی ئێمەیان پێ نادرێ یانی نازانم حکومەت ئیشی چیە؟ ئێمە ئامانجمان ئەوەیە باری بژێوی خوێندکاران بە تەواوەتی جێگیر بێت. لەگەڵ هەڵگرتنی پاشەکەوتی مووچەیە دەرماڵەکانی ئێمەش بگەڕێتەوە. دەرماڵەکە خۆی هیچ نییە بەڵام بۆ چینی قوتابی زۆرە. من ئاگادارم هەر ئەمساڵ باوکێک فەردە ئاردێکی بۆ کچەکەی فرۆشتووە پارەی فەردە ئاردەکەی داوە لە کوردستان فەردە ئاردێک 13 هەزار 15 هەزارەکە قوتابیەک بە پارەی فەردە ئاردێک بگەڕێتەوە داخلی لە ماڵەوە. بەڵێ بۆ گەڕاندنەوەی دەرماڵەکانمان قسەی هەموو خوێندکارانەیە کە لێرەیە باشە بۆ دەرماڵەکانتان بڕێندرا؟ سەرەتا ئەنجومەنی وەزیران وەزارەتی دارایی بە بڕیاری ئەنجومەنی وەزیران بڕیارێکی هەڵەیدا کە کاریگەری هەبوو لەسەر قوت و داهاتی خوێندکاران و قوتابیان. بڕیارەکەیان بەڕاستی هەڵە بوو، ئێمەش بە پێویستمان زانی بۆ سێم گردبوونەوەی خۆڕسکانە لە بەردەم وەزارەتی خوێندنی باڵا ئەنجام بدەین. داواکەیمان بۆ ئەنجومەنی وەزیرانە، چونکە بڕیارەکە بەدەست ئەنجومەنی وەزیرانە. باشە لێرەوە دەتەوێت یعنی ئەو پەیامە لە ڕێگەی وزارەی وەزیری خوێندنی باڵاوە بیباتە کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران بۆی بڕیارێک بدرێت؟ بەڵێ یەکەمیان بەڵێ ئەو هۆکارەکەی بکە لێرە کۆبوونەوەی خوێندنتان چۆنە لە دوای بڕینی دەرماڵەکە؟ بەڕاستی کەسوکارمان بۆتە شەیری دەستی قەیرانی دارایی هیچ سەرسایشی داراییمان نییە زۆر قوتابی وازی لە خوێندن هێناوە بۆیە ئێمەش ناچار بووین داوا لە ڕێگەی گردبوونەوەیەکی خۆڕسکانە داواکانمان بگەینە لایەنی پەیوەندیدار. نووسیوتە وەزیری خوێندنی باڵا ئاگات لە بژێوی خوێندکاران نییە؟ پێت وایە ئەو ئاگاداری بژێوی خوێندکاران نەبێ؟ بەڕای من ئەگەر ئاگاداریش بێت خۆی بێخەم کردووە لە ئاستیان و لەسەریان نایەتە دەنگ تا ڕادەیەکی زۆر زۆر بێ ئاگان لە باشە ئەم پارەی خوێندکاران. پارەکە پێم وابێ بۆ حکوومەت کەمە 600 بۆ قوتابی چەنە ئەم پارەیە؟ بۆ قوتابی تا ئاستێکی زۆر زۆرە چونکە من ئاگادارم هەر ئەمساڵ باوکێک فەردە ئاردێکی بۆ کچەکەی فرۆشتووە پارەی فەردە ئاردەکەی داوە لە کوردستان فەردە ئاردێک 13هزار 15هزار ئەکات ئەگەر قوتابیەک بە پارەی فەردە ئاردێک بگەڕێتەوە داخلی لە ماڵەوە کەواتە 6هزار یاخود کە داوامان کردووە زیاد بکرێت لەوانەیە بەشی قوتابی هەژارەکان بکات. بەڵێ بۆ قوتابیە. بژێوی خوێندکاران چۆنە لە ئێستاکەدا؟ هی بیستوتە هیچ خوێندکارێک وازی لە خوێندن هێنابێ یان هاوڕێکانی کۆمەکیان بۆ کردبێ بەس بۆی لە خوێندن بەردەوام بێ؟ بەڵێ بێگومان لە زۆربەی هەرە زۆری زانکۆکانی کوردستان کۆمەک کراوە بۆ خوێندکارانی فەقیر و هەژار و قوتابیشمان لەگەڵ بووە هەر لەبەر ئەوەی کە نەیتوانیوە هاتوچۆ بکات یاخود لە داخلی نەیتوانیوە بگوزەرێنێت وازی هێناوە یان قوتابیمان لەگەڵە و لە داخلی هەبووە هەموو ئیشەکانی داخلی خۆی ئەکات تەنها ئەوەی کە پارەی داخلیەکە نەدات ئیدی کەوای لێهات وابزانم ئاخر دەرەجەی خراپی بژێوی قوتابیانە. باشە دەست خۆش بێ خۆشەویستان من لەگەڵتان بەردەوام دەبم و زیاتر دەمەوێت پەیامی و قوتابیانەتان بۆ بگوازمەوە کە لێرە گرد بوونەتەوە تۆکو قوتابیەک بۆچی لە ئێستاکەدا کۆبوویتەوە و شعارێکت بەرز کردوەوە نووسیت بەڵێ بۆ گەڕاندنەوەی دەرماڵەکانمان پێت وایە ئێستا ئەو کات و ساتەیە گونجاوە بۆ گەڕانەوەی دەرماڵەکان یان تا چەند پێت وایە ئەم بڕیارەی کە درا دەرماڵەی قوتابی بڕێ ئەم بریارە بڕیارە بڕیارێکی تەندروست بوو بڕیارێک بوو لە جێ خۆی بوو. زۆر سپاس بەخێر بێن کە دەنگی قوتابیە گواستنەوە زۆر سپاستان ئەەکەم. و لەگەڵ ئەوەیە ئێمە ئەو گردبوونەوە بە شێوەیەکی خۆڕسکانە ئەمانەوە بیکەن کە دوور بێت لە دەستی حیزب و لایەنی هەر کەسێک بێ چونکە ئێمە قوتابی نامانەوێت سەر بە هیچ لایەنێک بین ئەمانەوێت دەنگی خۆمان بگەین کە ئەو مافی لێمان بڕاوە بەدەستی بێنینەوە کە دەرماڵەکەمانە. و ئەمانەوێ ئەو بەشە دارایی کە پێشتر بڕابوو کە بەهۆی قەیرانی داراییەوە بەسەر وڵاتی خۆماندا و هەرێمی کوردستانە و ویستمانە بە شێوەیەکی ئاسایی ئەم ئەم دەرماڵەیە داوا بکەینەوە بە شێوەیە کە خۆمان ئەمانەوێ کە دوور بین لەوان چونکە بەشی زۆربەی قوتابی هەیە ژیانی تۆزە ناخۆشە لە ڕووی داراییەوە. باشە هیچ قوتابیت بیستووە وازی لە خوێندن هێنابێ یان ڕەوشی خوێندنی ئەوەنە قورس ببێ هاوڕێکانی کۆمەکیان کردبێ بۆی بە لە خوێندن بەردەوام بێ؟ بەڵێ بە دڵنیایەوە یەک لە هەرە نزیکەکان هاوڕێیەکی خۆمە کە ناتوانم ناوەکەی بدەم بەداخەوە زۆر هەیە و دەنگ و بازی لە خوێندن ناوەیان کۆمەک بۆ کۆمەکی بۆ کراوە. بێزگە لە کۆمەکەکە و لەگەڵ ئەوەشا وازیشی هێناوە چونکە نەیتوانیوە کەسێکی دیار بووە زۆر زیرەک بووە زۆر بەتوانا بووە هەر وازیشی هێناوە لە بەشێکی بەرزیشا بووە. باشە دەتەوێت چ شتێک ئاراستەی وەزیری خوێندنی باڵا بکەیت کە ئێستا لە بەردەم وەزارەتی خوێندنی باڵا و پێم وابووە زیرەکەش لەنێو بیناکەیەدا؟ داوای من ئەوەیە کە بەدەم ئەو خوێنکار و قوتابیانە بن کە ئەو شعارەیان بەرز کردوێتەوە و داوام ئەوەیە کە نەهامەتی ئەو قوتابیانە ببیستن کە لەم وەرزەیە ئەچیتەوە ماڵەوە کەنگر ئەفرۆشێ بۆ ئەوی بژێوی ژیانی خۆی دابین کە قوتابی هەیە لە قسم داخلی هەموو ئیشێکی ناو قاوشەکەی خۆی ئەکا بەس بۆ ئەوەی دەرماڵی ئەو خواردنە نەیدا. ژیانی خۆی ئەو تەرخان کردو بەس بۆ ئەوە کە لەلایەنی معنەویەوە زۆر زۆر ڕووخاوە لەوانێت لای هاوڕەکانە بە شێوەی شتر سیر بکرێ زۆر سپاس. بەڵێ بینەران و بیسەرانی خۆشەویست ئەوەی گوێبیستی بوون. پەیامی بەشێک لە خوێندکاران بوو کە پێم وابوو ئەمە بەشێکی کەم بوون لەو ناڕەزاییانەی کە لە نێو زانکۆکان بەردەوام دەبیستی کە ڕەوشی خوێندکاران زۆر قورسە. دیارە داواکارێکە ئەوان زۆر نییە، داواکاری ئەوانەوەیە گەڕاندنەوەی 600 بۆ هەر قوتابیەک کە لە ئێستادا بۆتە پێویستیەکی سەرەکیان و یەکێک لە قوتابیان ئاماژەی بۆدا جگە لەوەی کە ئێمە بێهیوا کراوین لە دامەزراندن تەنانەت وامان لێ دەکەن کە ئەوەندە بێهیوا بووین ینی واز لە خوێندنیش بێنی. بەڵام ئەمە هەر بەردەوامین بەڵام بەڕاستی قەیرانی دارایی کە بەرۆکمان بگرێ ئێمە ناتوانین بەردەوامین. بێگومان چەندین چیرۆکی تراژیدیا و ناخۆشێ لە نێو زانکۆکان، هەر کاتێک گوزەر بکەی بە نێو زانکۆکان دەبینی چەندین خوێندکاری فەقیر هەروەکو نمونەی کە تازە گوێبیستی بوون باوکێک فەردە ئاردی ماڵەکەی دەفرۆشێ تەنها بۆی کچەکەی لە خوێندن بەردەوام بێ. دیارە قوتابیان مەسروفاتێکی زۆریان هەیە تەنانەت لە نێو زانکۆکەش، یعنی هەر قوتابیەکە بۆ نمونە بەس مەسرفی مەلزەمەکەی لەوانەیە مانگانە زیاتر هەروەکو تەڵەبەیەکە باسێکە زیاتر لە 100,000 بێ بەس پارێکە مەلزەمەکانی پێدەکڕێ. بەڵێ ئەزیزانم ئەوەی گوێبیستی بوون پەیامی کۆمەڵێ قوتابی کۆمەڵێک قوتابی بوو کە کەمترین داوایان هەیە ویش گەڕاندنەوەی دەرماڵەکانی. بۆ هیوای ئەم بەرنامەمان بگاتە شوێنی مەبەست و قوتابیان هاوکاری بکرێن و قوتابیان دەرماڵەی دەرماڵەکانیان بۆ بگەڕێنەوە. ئەزیزانم بەم ئەندازە گەشتمە کۆتای ئەڵقەی ئەمجارەی بەرنامەی پەیامی تۆ. تا ئەڵقەیەکی تر و بەرنامەیەکی تر بە ئێوەی خۆشەویست شاد دەمەوە. سڵاو ڕێزی عیمرانی پێشکەشکار و کامێرەوانی خۆشەویستم موتەڵیب خۆشەویتان لێبێت. تا ئەڵقەیەکی تر بە دیدەنتان شاد دەبم. بە خوای گەورەتان دەسپێرم. خواتان لەگەڵ.